Bahsetmiş olduğum gibi, anlatmış hava. Olduğum gibi havadan da uçaklar sürekli geziyor, devam ediyor ve tespit edilen yerleri onlar da kurbanım, sağ ol, sağ ol. Ne yapıyorsun? Ne yapıyorsun? Ne yapıyorsun? Ne yapıyorsun? Ne yapıyorsun? Ne yapıyorsun? فيك تسناكش ها صراحه يا فوبير صراحه كان اسمه صراحه تقريبا زور یان لێک کوژراوە زور یان لێک کوژراوە ئەوە هەموو هێزی پێشمەرگە چۆن ناو گوندەکەوتەوە ئەوەی ماوە کوژراوە بەس سێ کەس ماونەوە چوونەتە ئەو خانۆوە لێیانە دەینوتەوە بەڵێ یعنی سێ گوندەکە کەی بەتەواوەتی کۆنترۆڵ یەک دەدەخەیتر تا چارەگێتر بەڵێ بەڵێ ئەوەی کە دەبینی گوندی سێگرگانیش بەتەواوەتی کۆنترۆڵ کراوەتەوە وەک ئەو فەرمانداری پێشمەرگە ئاماژە ئێستا بەڵام چەند چەکدارێک ماوە نزیکی سێ چەکدار ماوە لە نیشتێک لەو خانۆدا خۆیان خەشاداوە لا بيشوي لا بيشوي لا بيشوي يا برو
انار جوان سير معك جوان سير معك جوان سير معك جوان سير بس اجا بيت مثلا خانه كاكا مثلا اجا الفوطه اما هو شنو نا ابويا تاع كاكا شنو هو ابويا ورا كاكا ورا كاسان داسيه جماعتي انداسيه براك ورا كاكا ورا برا جماعتي انداسيه سيت Ti ma pisci caca?
تیم پزشکیه Oy sen, bak bak burası.